ئەوەش مار ماری عەلیاوێ باو ئەوە گەورەیە زۆر و سەرش لێکایتەوە ها هۆ سەریتی چەند درێژە مەترێک دەبی خەپەشە زۆر ئەو هەلێکە بخۆی درێژ دەبیتەوە ئەگەر نییە بۆ سەری لێ بیتەوە هیچ هەر بشەقێنە با درێژ بتەوە چەند گەورەیە ها ئەمیر ڕسمی بگرە ڕسم ڕسمی گیرا ڕەشەوە نازانم وڵا کەسکە کەسکە هەمارەکە لە سیبەتەوە وڵا نیو مەتر خۆی فڕێدا ها ئالێرانە بەس پێ نەدەکرا بڕوا لۆ بڕۆ.